ئای سەعدی. کورە بۆ قورعان. سەعدی. کورە بە قورعان لەو زەمانەی نە معاش هەیە لەو حەڕبەیە تۆپ بە تۆپی دەبێ کورە قسەشی عەنتیکەش نەکەی نییە ئەو درەم دەتەقێ. ئەز ئەمن. کاکە گیان گاڵتە لەگەڵ دەکا. گاڵتەیە گاڵتە. دەهەم ئەچی لۆ ناچەی شێ. دەڕۆم. ها بڕۆ حەیرانی بم. ئەدی. پێویست نییە. چاوی مەڕەکانت ماچ دەکەم. ڕێزم لۆ بزنەکانت هەیە ڕەشە وراکەکانی نییە سەلامیان لێ بکە. عاقل نابی سەعدی. قوربانت دەبم. مەنار گیان. ئاگا لە خۆت بی کاکە گیان. خوا لەگەڵ سەرچاو. سەرچاو. وش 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 خۆم وێنەکەت تیا دەهامیش نییە باشە بە فێری سوعبەت هێندە قسە بە دەهامی گۆت. ماری ئاوا بیتن کورە مۆبایلەکەی لەبیر کرد دەهام کورە درۆ لۆی ببە بڕۆ بڕۆ لۆی ببە زوو ئێ دەهام دەهام بڕۆ لۆی ببە. وەرە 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 ئەرێ بزانم ئارام لە جێ ئارام. ئارام وەڵا نووستیە. لا حول ولا قوة الا بالله. پێم گوتی مندار دەبی زوو هەستی وەی فێری ئیش بی ڕسق لە بەیانیان هەیە وە بی فێری ئیش بی لە ئێستاکەوە فێر بیتن. ئەی دە لێی گەڕێ با بخەوێ هیچ ئیش و کاری نیە مەکتەبی نەماوە با بخەوێ. لا حول ولا قوة الا بالله کچێ تو چی ئەتۆ دەتگۆت زانایەکان دەڵێن پێویستە مندار بنێردنیە دەورەی ئێستاکەش دەرێ بخەوێ کەس سەر لە تو دەرناکاتن. جەنابت دەورەی چت بۆ دانایە؟ دومبو دەورەی کۆنفۆ و شەڕ و پێلاقەت بۆ دانایە؟ دومبو دومبو چییە؟ دەمەوێ بەغیرەتی بکەم. زانایەکان دەڵێن ئەگەر مندار ترسنۆک بوو فەشەل فی الشەبەکە، مندارێکی فاشل دەبیتن پێی دەڵێن گچکەکە بە جوچکەی ناوێری. زانایەکانیش دەڵێن نابێ منداڵ فێری شەڕ بکرێ. بەس بەس دەڕۆم. چیش نییە؟ نا خوا لەگەڵ. هیچمان پێ ناوێ؟ هیچمان پێ ناوێ پێمان بێ تەلەفۆن بۆ دەکەین. خوا حافیز. سەرچاو. شەڕ نەبێ. من لێرە ناڕۆم. دەزانم بێژن لە ژوورێ خۆی شاردووە. ئەلێر دەبم. ئەگەر بڕۆم بێ پارە کاک فاروق عام دەبا. دایکە ئەزانی بێژەن ناخۆشی کردووە؟ ئەرێ بۆ بۆ چی کردووە؟ خۆ پیاوی نەکوشتووە. بۆ هەموو شتێ هەر پیاو کوشتنە خراپی بێ؟ حەیا و شەرەفی منتان بردووە لای ئەو مێردەم. هەموو ڕۆژێ بێ بۆ کەتنێکی ئەو کوڕە من تەلەفونی بۆ بکەم. ئەوە بزانە ئینزاری کردوم وتی تەواو بۆ هیچ شتێکی بێژەن تەلەفون بۆ من نەکەیت. ئێ خۆ لای منیش وتی بەس خۆ ناچم کوڕەکەم بکوژم کەیفی خۆیەتی. وەڵڵا بەخوا ئەونە سەرکە لەسەر ئەو کوڕە دڵنیام سەری خۆی هەڵەگرت و ڕێک ئەڕوا بۆ ئەمەریکا. ئەوە تۆ باسی چی ئەکەی؟ ئەو کاتە ئێمەش نەجاتمان ئەبێ و ئیسراحەت ئەکەین. خوا ئیتر ئیسراحەت ئەکەین. تۆ واز لەوە بێنە. ئەڵێم ئەی قسەو لەگەڵ کرد لەگەڵ بێژن بۆ مەوزوعەکە؟ مەوزوعی چی دایکە؟ مەوزوعەکە ئەوەی کە پێم وتیتم قسەی لەگەڵ بکە. ناوەڵا دایکە مەجالم نەبووە قسەی لەگەڵا بکەم. ئەرێ دە بۆ؟ ئەی کەی مەجالتە بێ؟ هەر دایم تۆ مەجالە نییە. چی دایکە؟